گەرم و گەشترین سڵاوەکانتان پێشکەش بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە. بە یارمەتی هاوڕێیانی هاوکارم لەگەڵتانم بۆ پێشکەشکردنی هەواڵەکانی سەر لە بەیانی ڕۆژی پێنجشەممە. سەرەتا سەردێڕی چەند هەواڵ. هێرشی کەسانی نەناسراو بۆ سەر شەهاب دارابی، دەستبەسەرکرانی هاوڵاتیکی خەڵکی شاری بۆکان، لەسێدارەدانی سێ بەندکراو لە زیندانی قەزەلحەساری کەرەج و گیانلەدەستدان و برینداربوونی چوار کرێکار لە شیراز و مەریوان. هێرشی کەسانی نەناسراو بۆ سەر شەهاب دارابی بە گوێرەی ڕاپۆرتی سەرچاوە ناوخۆییەکان، شەهاب دارابی، بلوگەر و شۆفێری بارهەڵگری ناسراو بە یوز ئاسیا کە پێشتر بە تۆمەتی هەڵسوکەوتی دژ بە ئاسایشی نیشتمانی سزای پێنج ساڵ زیندانی بەسەردا سەپێندرابوو، لەلایەن کەسانی نەناسراوەوە هێرشی کرایە سەر. بەگوێرەی سەرچاوە ناوخۆییەکان، ناوبراو دوای هێرشەکە بۆ نەخۆشخانەی شاباد گواستراوەتەوە و لە بەشی چاودێری چڕدا بەستەری کراوە و ڕاپۆرتەکان ئاماژە بەوە دەکەن کە بارودۆخی دارابی باش نییە. شەهاب دارابی پێشتریش بەهۆی پشتیوانی ئاشکرای لە مانگرتنی سەرتاسەری بارهەڵگرەکان لە ساڵانی ڕابردوودا دەستبەسەر و لەژێر گوشاری ناوەندە ئەمنییەکاندا بووە. دەستبەسەرکرانی هاووڵاتیکی خەڵکی شاری بۆکان ڕۆژی سێشەممە یەکی مانگی ڕەزبەر شارومەندێکی خەڵکی ئاوایی لە گەزی سەر بە شاری بۆکان بە ناوی هیوا محەممەدی دوای بانگکرانی بۆ ئیدارە ئیتڵاعاتی ئەو شارە دەستبەسەر کراوە. سەرچاوەیەکی ئاگادار لەم بارەیەوە وتی، ئەم شارومەندە هەفتەیەک لەوە پێشیش مۆبایلەکەی لێ زەوت کرابوو. شیاوی ئاماژەیە تا کاتی داڕشتنی ئەم هەواڵە هیچ زانیارییەک سەبارەت بە بارودۆخی ناوبراو لە بەردەستا نییە. کۆبوونەوەی کرێکارانی ئێران پۆلین لە ڕەشت. بەپێی ئەو ڕاپۆرتانەی دوێنێ بڵاوبوونەتەوە، کرێکارانی وەگیانهاتووی ئێران پۆلینی ڕەشت لە بەردەم دەرگای چوونە ژوورەوەی ئەو شێرکەتە مانیان گرت و بە هاوارێکی بەرز خەیانەت و بەڵێنی درۆینەی بەرپرسانیان لەقاو دا. چەندین مانگە ئارەقی نێوچاوان و گیانی کرێکاران بە تاڵان دەبرێت، بەڵام حەقدەستە کەمەکەیان هەروا بارمتەی وەعدە و درۆینەکانی ڕەوابت عمومی شێرکەتە. بەرپرسانی بێ شەرم دوێنێ لە ڕاگەیاندراوێکدا دانی هەشت ملیون تمەنی بێ نرخیان بە ڕووی کرێکاراندا داوە وەک ئەوەی بڵێن سەدەقەیان داوەتە کرێکاران لە حاڵێکدا کە هەقوقی مانگی گەلاوێژیش لە گێژاوی درۆی ئەمڕۆ بۆ سبەیدا لە نێو چووە. کرێکارەکان بە ڕاشکاوی وتوویانە ئیتر فریوی ئەم بەڵێنە درۆینانە ناخۆن و ئەوان داوای مانگانەی بە تەواوەتی و بێ شەرت و مەرجیان دەکەن. لەسێدارەدانی سێ بەندکراو لە زیندانی قەزلحەساری کەرەج. سەرلەبەیانی دوێنی چوارشەمە دووی مانگی ڕەزبەر حوکمی سێ زیندانی کە زیاتر بە هۆی تاوانی پەیوەندیدار بە مادەی هۆشبەر بە ئێعدام مەحکووم کرابوون لە زیندانی قەزلحەساری کەرەج بە کردەوە دەرهات. بەپێی ڕاپۆرتی هیرانا، ئۆرگانی خەبەریی کۆمەڵەی هەڵسووڕاوانی مافی مرۆڤی ئێران سێ زیندانی لە زیندانی قەزلحەساری کەرەج ئێعدام کران. ناسناوی ئەم زیندانیانە کە بەرەبەیانی دوێنێ ئێعدام کران بریتین لە، ئەحمەد ڕەزا گراوەند و فەرشاد گراوەند کە هەردووکیان خەڵکی کوودەشتن و کەسی سێهەمیان بە ناوی ئەمیر لەلایەن هەواڵنیری هیراناوە بڵاوکراونەتەوە. گیانلەدەستدان و برینداربوونی چوار کرێکار لە شیراز و مەریوان ڕۆژی سێشەممە یەکی مانگی ڕەزبەر بەهۆی کەوتنی ستوونی بینای لە حاڵی دروستکردندا لە کارخانەیەک لە ئاوایی کەمەرە سۆری سیاڕاز بەسەر کانیسکی نیگابانیدا چوار کرێکار کەوتنە ژێری و لە ئاکامدا دوو کرێکار لە ڕێوە گیانیان لەدەستدا و دوو کرێکاری تریش بە برینداری ڕەوانەی ناوەندە دەرمانییەکان کران. ڕۆژی سێشەممەش دیسان مردن و برینداربوونی دوو کرێکاری تەعمیرگای شێرکەتی سەنعەتی مەریوان بەهۆی تەقینەوەی تانکری سووتەمەنی ماشینێکی باری ڕاگەیەندرا. دوو کرێکاری تەعمیرگایەک لە شارەکی. ببورن لە شارێکی پیشەسازی مەریوان لە کاتی کاری جۆشکاری لە نێو تانکیەکەی سوتەمەنیدا بەهۆی تەقینەوەی تانکیەکە لە نێویدا گیریان خوارد و بریندار بوون. یەکێک لەو کرێکارانە بەر لەوەی تیمی ئیمداد بگاتە سەری گیانی لەدەستدا و ئەوی تریشیان بەهۆی مەوجی تەقینەوەکە تووشی خوێنبەربوونی هات و ڕەوانەی نەخۆشخانەی مەریوان کرا. دواین هەواڵمان سەبارەتە بە تەقەی سەربازانی پایەگای دەیەمی شکاری کونارەک بەرەو ڕووی شارومەندانی بەلوچ. بەپێی ڕاپۆرتی حاڵوەش، ئێوارەی ڕۆژی سێشەممە یەکی مانگی ڕەزبەری 1404 ی هەتاوی شارومەندێکی بەلوچ لەسەر ڕێگای ئاواییەکی دەوروبەری ئەو پایەگایە لەلایەن سەربازەکانەوە تەقەی لێکرا و لاقی بریندار بوو. لەسەر بنەمای ئەو ڕاپۆرتانە گەیشتوون خەڵکی ئاواییەکانی دەوروبەری کونارەک بۆ کورتکردنەوەی مەسیری هاتوچی ڕۆژانەیان لە جادەیەکی نزیک لەو پایەگایەوە هاتوچو دەکەن، بەڵام گەلێک جار لە لایەن هێزە ئەرتەشییەکانەوە ئەدرێنە بەر گوللە. چەندین جار لە ساڵانی ڕابردوو بەم هۆیەوە تووشی زیانی گیانی هاتوون. بینەرانی خۆشەویست هەواڵەکانتان پێشکەش کرا. هەر شاد بژین.